بله بین ربی سری رودا و سلاوتانه به دیارم وزارت گواسنه و گایندنی حکومتی ارمی کردستان برای شنو دردکا و فرضی دکا لسر کمپانی کانی موبایل و اینترنت با که همو کمپانی کان دبید پاکیجی خیزانیان همید و لناو برای رکده هندک خالشی دانا و جای کردو تا دبید کم بشانه سانسور بکرد لبکارهنان اینترنت و پیشتر هندێک لە کۆمپانیەکانی ئینتەرنێت خۆیان پاکێجی خێزانیان فامیلیان هەبوو، بەڵام ئێستا لەلایەن خودی وەزیری گواستنەوە و گایاندنی حکومەتی هەرێمی کوردستانەوە دەکرێتە بڕیار و فەرز دەکرێت لەسەر کۆی ئەو کۆمپانیانەی لە هەرێمی کوردستان خزمەتگوزاری گایاندنی ئینتەرنێتیان هەیە، هەم کۆمپانیەکانی ئینتەرنێت هەم کۆمپانیەکانی مۆبایل. پێم باشە لەگەڵ خودی جەنابی وەزیر گفتوگۆ بکەم هەم لەسەر ئەو بڕیارە و هەندێک پرسیاری دیکە. جەنابی وەزیر، زۆر زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. چی وای لە بەڕێزتان کرد بۆ ئەوەی کە بڕیارێکی لەو شێوەیە بدەن و بە چەند خاڵێکیش جەختتان کردوەتەوە لەوەی کە کۆمپانیەکانی خزمەتگوزاری ئینتەرنێت و مۆبایل دەبێت ئەوانە فلتەر بکەن یا سانسۆری بکەن؟ بە دنیایەوە پێش زیاتر لە ساڵێک لەسەر داواکاری وەزارەت چەندین کۆمپانیا، بە تایبەت دوو کۆمپانیا، بەبێ هینانی ناو پاکیجی فامیلیان دانا، خێزانیان دانا، کە ئەم پاکیجە پەیوەستە بە خێزانەکان وەکو ئەنتەرنێت. بەڵام دواتر لەژێر ڕێنماییەکانی ڕزدار جەنابی سەرۆکی حکومەت و هەروەها لە گفتوگۆیەکی تێر و تەسەڵ لەگەڵ یەکێتی مامۆستایانی ئاینی کوردستان و هەروەها پیاوانی ئاینی گشت ئاین و ئاینزاکانی کوردستان و هەروەها لەگەڵ ئەدعای عام داواکاری گشتی و لەگەڵ وەزارەتی ناوخۆش لە هەمان کاتدا، لەگەڵ ئەم بەڕێزانە گفتوگۆیەکی تێر و تەسەڵمان هەبوو دەربارەی ئەوە چۆن ئەنتەرنێت بتوانین لایەنە نەنێریەکانی کەمتر بکەین و لایەنە پۆزیتیڤەکانی زیاد بکەین. لەو دوای گفتوگۆکردن لەگەڵ ڕێزدار جەنابی بەرەوبەری گشتی دکتۆر جەماڵ وەکو بەرەوبەری گشتی موختەس لە وەزارەتی گواستنەوە و گەیاندن لە بابەتی ئەتیساڵات و لەگەڵ مستەشارەکانی وەزارەت توانیمان بگەین بەوەی کە دەبێت گشت کۆمپانیەکانی مۆبایل و ئەنتەرنێت پابند بن بەوەی کە پاکێجێکی خێزانی یاخود چەپکەی خێزانی بدەن بە هاوڵاتیان، یعنی هەبێت کە هاوڵاتی بۆی هەبێت بچی بکڕی بە نرخێکی هەرزان و گونجاو و بە خێرایەکی باش. ئەم پاکیجە هاوڵاتیانی ئێمە بە تایبەت خێزانەکان، ئەوانەی منداڵیان هەیە، هەرزەکاریان هەیە، لە تەمەنی مراهقیدا بتوانن بیپارێزن و ئێمە بتوانین ئەم دابونەرێتیە جوانە، ئەم ئەخلاقە بەرزەی خەڵکی کوردستان لە لایەنە نەرێنیەکانی ئەنتەرنێت بیپارێزین. ئەم پاکیجە ئەوانەی کە لەم ئەپلیکیشن و پێگانەی ئەنتەرنێت کە دانگریتەوە فلتەر و بلۆک دەکرێن، ئەوانن یەکەم سوکایەتی بە ئاین و پێغەمبەرەکان و کتێبە ئاسمانیە پیرۆزەکان و گشت ئاین و ئانزاکانی کوردستان. دووەم، تێکدانی ئاسایشی پێکەوە ژیان و کۆمەلگا و بڵاوکردنەوەی ڕق و دووبەرەچی و توندوتیژی ئاینی و نەتەوەی هەتا دوایە. سێیەم، بابەتی پۆرنۆگرافی یاخود سایتە سکسیەکان. چوارەم، فرۆشتن و کڕینی چەک و تەقەمەنی. پێنجەم، قومار بە هەموو جۆرەکانی ئەلیکترۆنی و هەر بابەتێکی تری قومار. ششەم، دراوی ئەلیکترۆنی بە هەموو جۆرەکانی کە ئەمەش بڕیارێکە لە بانکی ناوەندی عێراق و هەروەها لەلایەن محکەمەوە دەرچووە. حەوتەم، هاندان و ڕێکلام بۆ جگەرە و خواردنە کحولیەکان. هەشتەم، سەرجەم بابەتی مادەبێ هۆشکەرەکان. نۆیەم، هاندانی توندوتیژی خێزانی، توندوتیژی لەگەڵ لە دژی ئافرەت و منداڵ و بە هەموو جۆرەکانەوە. هەروەها توندوتیژی دەیەم، توندوتیژی دژی ئاژەڵ. بۆ جێبەجێکردنی ئەم بابەتە دەبی نرخی ئەنتەرنێت لە پاکەجی ئەنتەرنێتی خێزانی گونجاوترین یاخود هەمان نرخی ئێستا بێتن، نابی گرانتر بیتن بە هیچ شێوەیەک، و خێراییەکەش هەروەها گونجاو و خێراتر بیتن. کۆمپانیەکان دەبێت بە چڕی لە ماڵپەڕە و پێگەفەرمیەکانی خۆیان و دەستگای بینراو و بیسترا و ڕیکلام بکەن بەمەبەستی هەندانی هاوڵاتیان بۆ بەکارهێنانی پاکیجی ئەنتەرنێتی خێزانی. ئەمەیان ئیختیاریە یا ئیجبارییە؟ نەنا، ئەمە ئیجبارییە. دەبی لە هەموو پێگەکانی خۆیان بە هاوڵاتیان برێن لە شوێنی فرۆشتنی کارتەکان کە ئەم کارتە هەیە و کارتی پاکیجی خێزانیە و ئەم شوێنانەی لێ فلتەر دەکرێت. هەتاکو هاوڵاتی کوردستان باوک و دایک کە بیانەوێت دڵنیابن کە منداڵەکانیان پارێزراون لەم بابەتە، ئەو پاکیجە دەکرن و هەمیشە دەبی ئەم کۆمپانیانە ئەو شوێنانەی کە لەم بابەتە باس کراون هەمیشە ئەم کارە بەرەوە کارێکی بەردەوامە دەبی هەمیشە بلۆکیان بکەن.
و هروها جيب جاكدني امبريار لان كومبانيا كون لا ماوي يك مانكدا لريكوتي درتوني ام نسراو كما تا اورو اقدر كراوان بو كراو دبي انجام بدن لماوي يك مانكدا و امش دواتر هر كومبانيا اگر ام بابا تجيب جينكر ببي ياسا وزارتو ببي ياسا بركار كان امام عملي لك الضكي زور زور باشا بينيرو بيسيري روداو امام برياركي هريسه برياركي لا انجنابي وزيرو وواجوي لسركراو